دکتۆر گیان زۆر سپاس دەکەم. یانە بەڕاستی منیش پێم خۆش بوو خەسوویچم لێرە بوایە بەشدار بوایە، بەس پێمان وت بەداخەوە نەهات. سەرەتا کاک دکتۆر گیان ئێمە سپاسی ئێوە ئەکەین کە ئەم دەرفەتتان بۆ ئێمە دا باسی کێشەکانی خۆمان بکەین و داواکارین ڕێگە چارێکمان بۆ بدۆزیتەوە بۆ ئەوەی ئاشتی و خۆشی بۆ ناو ئەم خێزانەمان بگەڕێتەوە. بە کوردی کێشەی من و ئەم خێزانەم ئەوەیە لێم تێناگات. هەرچێ کێشەیەکمان هەبێت دەچێت بۆ دایکی باسی ئەکات. دایکیشی بێ ئەوەی هۆکاری کێشەکانی ئێمە بزانێت یەکسەر پشتی کچەکەی لایەنی ئەو ئەگرێت و من ئەکات بە تاوانبار، لە کاتێکدا هۆکاری سەرەکی کێشەکەیشمان خێزانەکەمە. بۆ نمونە چەند ڕۆژێک پێش ئێستا هاتمەوە بۆ ماڵەوە، بینیم کوڕە بوچکەکەمی گرتووە بە سوندە ئەونەیە لێداوە نیوە مردووی کردووە. دکتۆر گیان یانێ وام لێ هاتبوو گیریانم بۆ لێ هات بەڕاستی، یانێ بۆ ئەو مناڵە یانێ بەڕاستی وای لێ هاتبوو خەریک و گیانی دەرەچوو و لێدا بوو. لە کاتێکدا هۆکاری ئینەکەشم لێ پرسی، وتم بە شنە خان، وتم شنە گیان چی بووە بۆ وا لەو مناڵاکەی؟ ئەڵێ من پێ ئەڵێم بە دەستی ڕاست نان خوا هەر بە دەستی چەپ ئەیخوا، پێ ئەڵێم بە دەستی ڕاست بنووسە هەر بە دەستی چەپ ئەنووسێ. منیش پێم وت، وتم بەقوربان باوەڕت بێ دکتۆر گیان کاتێکی ئەو مناڵمە بینی عینی گریانەکەی نییە تا سەر ئەو کۆڵانەکەی تر ئەڕۆشت. ئەڵێم دەی باشە شنە گیان تۆ خۆت ئەزانی ئەم مناڵە چەپەوانەیە یانێ چەپلێرە، خۆ بەدەستی خۆی نییە کێ وایە، خۆی من ناتانین بڵێن ئەو شتێ ناتوانێت. باوڕت بێ دکتۆر گیان ئەو مناڵە چەند جاریش خۆی دەیەویست لە ترسی دایکە دەیەویست کاری بکات و مانە بتوانێت بە دەستی ڕاست، بەس نەیتوانی، بە گیریان ئەوت وەڵڵاهی بیلاهی ناتوانم. ئەم دایکیش وازی لێنەیەنا، هەر بە زۆر زۆر ئەوێ بە دەستی ڕاست نان خۆ یا اینکە بە دەستی ڕاست شت بنووسی. سەرەڕای هەموو ئەمانەیش زۆر کەم تەرخەمە دکتۆر گیان، قەت ئەسڵەن وەکو ژنانی تر نییە، یعنی ئیشی ناو ماڵ بە هیچ ئەنوان ناکات وەک ژنە. یعنی بڵێم چی، ناشوێرم یەک قسەی پێ بڵێم مانە تا ئەڵێم کشە و کشمیش ئەتۆرێت و ئەچێ بۆ ماڵ دایکی چی، دایکی چی لەوێ هەر یەکسەر پشتی ئەوە گرێت، یعنی من ئەکەنە تاوانبار. باشە شنە خان بۆ وا لەو مناڵە ئەکەی یعنی بۆ؟ کاک دکتۆر گیان حەزەکەم پێشم وتوە، وتم من کاکە گیان حەرامە ئەم شتە، با بە دەستی ڕاست نان بخۆ، بۆی ئەترسم لە دواڕۆ لە قیامەتە بچمە جەهەنم، وەڵا لەوە ئەترسم. ئەو تۆ حەرامە بە دەستی ڕاست بە دەستی چەپ نان بخۆیت و دەستی ڕاست بەکار بێنە. وەڵای جاری وایە ئەونە تەحەمولم نامێنێ، ئەمەنەی لێم خۆشم بە دیاریەوە ئەگریم، لە دوایە پەشیمانی شەبمەوە کاک دکتۆر. بەس ئەم فکرەی لە کوێوە بۆ هاتووە کاڵێ حەرامە؟ وەڵا هەر چوزام دایکم و نەنکم و ئەم قسانە هەر کراوە، هەر ئەڵێ حەرامە بە دەستی چەپ نان بخۆی. شنە خان حەزەکەی لە مامۆستای ئاینی پسپۆڕ پرسیار بکە. هەندێک هەیە خۆی کردو مامۆستای ئاینی معلوماتی نییە، لەوانەیە هەر وەکو تۆ قسەیەکی بیستوە بەداخەوە، بەڵام مامۆستای ئاینی کە لە شەرع بزانێ، لە فقی ئیسلامی بزانێ، بۆ ڕوو نەکاتەوە. بڕۆ لە ئەنتەرنێت بگەڕێ کچی من، تۆ خوێنەواری هەیە دەرچووی، خوێندنت تەواو کردووە، بڕۆ لە کەسانی شارەزا پرسە. ڕاستە فەرموودەی پێغەمبەرە درودی خوای لەسەر بێ دەستی ڕاست بەکاربێنی، بەڵام دەستی ڕاست بەکارهێنانی ئەسڵە، ئەسڵەکە یانی یەکەم جار و زۆربەی خەڵکیش ڕاستەوانەیە بە دەستی ڕاستە نووسێ، ئەمە بۆ معلوماتی جەنابە و سوننەتە، یانی حەرام نییە. یانی یەکێ تۆ ئەتوانی بە کوڕەکەوە بڵێ، بڵێ هەوڵ بە دەستی ڕاستە بەکار بێنە، بەڵام کە نەیتوانی تۆ ناتوانی کچی من لێی بیت و ناچاریکەی نابێ. خوای گەورە هیچ شتێ تەکلیف لە هیچ کەسێک ناکا، هیچ نەفسێک تەکلیفی ناکا ئیلا ئەوەی بتوانێ، لا یکلف اللە نفسا الا وسعها، ئەمە ئایەتی قورئانە، قسەی خوایە. یانی تۆ مناڵەکەوە ئەمە ئەمە یەکێ لە مەعلوماتەکان کە لە دینا هەیە، سوننەتە، دروستە، ڕاستە، ئەسڵە، بەڵام ئەگەر نەیتوانی نابێ زۆری لێ بکەی چونکە حەرام نیە، ئەمە یەک. دوو، تۆ ئەزانی تەلەبەی متەوەستە ئێستا ئەمەی بنەڕەتی ئیعدادیە چاک ئەو مەعلوماتەی هەیە و ئەزانێ ئێمە لەشی ئینسان دوو لایە، ئەها دەستی چەپ دەستی ڕاست، ئەمە دەستی ڕاست ئەمە دەستی چەپ، ئەمە چاوی ڕاست ئەمە چاوی چەپ، ئەمە قاچی ڕاست قاچی چەپ، هەمووی وەکو لە دوو لا هەمانە. ئەمە چۆنە؟ وەکو زەڕب وایە. ئێستا لای ڕاستی من. بەرپرسە، مێشکم، ئەم بەشەی لای ڕاستم، بەرپرسە لە حەرەکە و جووڵەی لای چەپم. بەڵام لای چەپی مێشکم بەرپرسە لە جووڵەی دەست و قاچ و لای چەپم. لای ڕاستم، چەپ مەسئولە ڕاست، وەکوو زەڕب وایە. هەندێک کەس هەیە بۆ چەپەوانەیە کچی من؟ لەبەرئەوەی شنە خان ئەو مەنتیقەی کە مەسئولە لە حەرەکە کەوتۆتە لای چەپیەوە کەمینەن و زۆر ڕەئیسی دەوڵەت هەیە یەکێ لەوانە ئۆباما بوو و زۆر کەسی زیرەک و بلیمەت هەیە چەپەوانەن و زۆربەشیان خەتیان خۆشە و زیرەکیشن خوای گەورە لای چەپی بۆ دروست کردووە خوای گەورە دەستی چەپ و ڕاستی بۆ دروست کردوین ئەمە ئەبێ بزانێ میلاقەی بە بنەمای فسیۆلۆجی و مێشکەوە هەیە. ئەی تۆ ئەوانەو نەبینیوە کچی من کە شەلەل کە توشی کە جەڵتە لێیانەیە لە مێشکیان ئەگەر بێت و لای ڕاستی جەڵتە لێیە یەکسەر حەرەکەی دەست و قاچی چەپی نامێنێ ئەی باش هەندێک کەسێ لای چەپی جەڵتە لێیە ئەها دەست و قاچی لای ڕاستی ئیش ناکات باش ئەم کەسە جەڵتە لێیە و زۆرمان هەزاران کەسێ بڕۆ جەڵتە لێیاوە لە لای چەپی ئێستا دەستی ڕاستی و قاچی ڕاستی ئیش ناکە کچی من ئەم کابرای تر نابێ نان بخوا؟ نابێ دەست بەکار بێنێ نابێ ئەوە بکا ئێمە ئەو کاتە ناچارە دەستی چەپ و قاچی چەپی بەکار بێن ئەی خوای گەورە دەست و قاچی چەپی بۆ بەکاری ڕاستە لە حەدیسەکەیە پێغەمبەر دوودی خوای لەسەر بێ فەرمێ شەیتان دەست و قاچی یا بڵێن دەستی لای ڕاستی بەکارێنێ لای چەپ بۆیە ئێمە ئەمە حەدیسە ئەمە سوننەتە ئەمە ئەسڵە بەڵام ئەگەر کەسەکە نەیتوانی هۆکارەکە لە ژێر کۆنتڕۆڵی خۆیان نەبوو هۆکارەکە ئەو سەبەب نەبوو ها بایۆلۆجیە یانی شتەکەی لاقەی بە مێشکەوە هەیە لەو کاتەیە تۆ ناتوانانی زەخت ئەمە تاوانێکی گەورەی تۆ بەرامبەر مناڵەکە دەکەی یانی ئەبێ تۆ و هەموو ئەو بەڕێزانەی کە ئەم فکرە لە مێشکیانە بەم شێوە تێگەیشتون ئەبێ گۆڕانکاری تا بکەن کچی من.